پروژهی خزمەتگوزاریان بۆ ئەنجام بدرێت و ناوچەکانیان بۆ ئاوادان بکرێتەوە. ئەنجومەنی ناحیەکانیش ڕای دەگەیەنن ئەوان بە بەردەوامی داواکاری پێکهاتەکانی ناوچەکەیان ئارەستەی ئیدارەی دیالە کردووە، بەڵام تاوەکو ئێستا وەڵام نەدراونەتەوە. پێکهاتەکانی ناوچە کوردەکانی سنووری پارێزگای دیالە نیگەرانن لە پەراوێزخستنیە لەلایەن ئەنجومەنی پارێزگاکەیانەوە و داوەش دەکەن هاوڵاتیانی ئەو ناوچانە نەکرێنە قوربانی ململانیەکانی سیاسیەکان و پارێزگای دیالەش هەڵوێستی نەگۆڕی چەند ساڵەی بگۆڕێت و خزمەت بە ناوچەکەیان بکات بە هەمان شێوەی ناوچەکانی تری سەر بەو پارێزگایە، چونکەوە خۆیان باسی لێوە دەکەن هەرێک لە حکومەتی فیدراڵ و حکومەتی لۆکاڵی دیالە هیچ خزمەتێک بەو ناوچانە ناکات و دانیشتوانەکەشی پێویستیەکی زۆریان بە پرۆژە خزمەتگوزاریە جۆراو جۆرەکانە. على ناحية قرى تبة وقراها تنولي ناحية قرى تبة وندكاني دورو بريزور بيوستي ببروجي خزمت قزاريا بلام آي كي بدم داواي هاولاتيانو إداري أم ناحية وديا إما لسنولي بارزغاي ديالا لهمو ناو چاكاندا أبيني ويرانكاري وكاول كاري بيو ديارا بلام تاو قيسا دسي آو داني بارزغاي ديالا وحكومة عراق نغيشو دا ناو چاكان من والخدمات قليلة من ديالا لا يوفرون لنا الخدمات بروجي خزمت قزاري زور زور كما لبارزغاي ديالا ئێمە چەندین جار داوامان کردو لە ڕێگەی ئەنجومەنی ناحیەکەمانەوە، بەڵام هیچ پرۆژەیەک بۆ ئەم ناوچەیە جێبەجێ ناکری و خزمەت بە دانیشتوانەکەی ناکری. هاوکات و ئەنجومەنی ناحیەکانی سنووری ئەو پارێزگایانە بە هەمان شێوەی نیشتەجێبوانی ناوچەکە نیگەران لە پارێزگای دیالە و داواکاریان هەیە. ڕاشی دەگەن ئەوان هەموو مانگێک بە فەرمی داواکاری ئاراستەی ئەو پارێزگایە دەکەن داوا و نیگەرانی پێکهاتەکانش دەگەیەنە ئەنجومەنی دیالە، بەڵام تاوکو ئێستا بە هیچ شێوەیەک وەڵامی داواکارەکانیان نادرێتەوە و ڕۆژ لە دوای ڕۆژ وێرانکاری و نەبوونی خزمەت بەو ناوچانەوە دیارە. دۆخ ئازد کارەبامز ئەی دوێگێ سومز ئەی دوێگێ پرۆژەی خزمەتگوزاری لێرە زۆر زۆر کەمە، کارەبا زۆر بەکەمی هەیە، ئاو زۆر بەکەمی هەیە، ئەمەش وای کردووە جگە لە هاوڵاتیان. ئێمەش وەکو ئیداری ئەم ناحیە زۆر نیگەران بین لە پارێزگای دیالە و حکومەتی فیدراڵ، چونکە چەندین داواکاریمان بە شێوەی فەرمی ئاراستیان کردووە تاوەکو ئێستا هیچ وەڵامێکی ئێمەیان نەداوەتەوە. ئەنجومەنی محافظەی دیالە هیچ پرۆژەیەک بۆمان نانێری. ئێمە زیاتر لە چەند کتابێکمان لە 2002 تاکوی ساتا هیچ کتابەکەین کتاب لەوان کتاب بۆ ئەوەی پرۆژە بێتە نەحیەکە دیارە، ئەوانە نازانم لەسەر هەریێمی کورسان نەحیە قەرتەبەیان داناوە چەندها، یعنی زیاتر لە 1000 عائله ناز این آوار روی کل نحیه تا ایساتا بکو انجومنی محافظه دیاله هیچ رداگر نوی هیچ یرمتی کنه نبو آوارگار نبو نحیهش پروژه بگنه ناوچگا. اگرچی حکومتی فیدرال و پارێزگای دیاله ولامی داوکاری هاولاتیان و اداری نحیکانی او ناوچانه نداتوا، بلام لحسا دا اوان تنها چاوی چاورانیان بوجه بوجه کرنی پروژه خزمت گزاری و آوادان کنوی ناوچکانیان لحکومتی هرمی کوردستانە. لە سنووری پارێزگای دیالەوە دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک. ئاسایشی خۆرەوەی کوردستان.